دوایدا بەشکردنی پۆستەکانی حکومەتە خۆجێیەکەی سلێمانی تا هەنووکە سەرپەرشتیاری ئیدارەی راپەڕین و جێگرەکەی کە مافی لیستی خزمەت و گۆڕانە ڕادەست نەکراون. سەرپەرشتیاری ئیدارەی راپەڕینیش دەڵێت هۆکاری دواکەوتنی ئاڵوگۆڕنەکردنی پۆستەکان پەیوەندی بە گرفتی یاساییەوە هەیە و ئیدارە سەربەخۆکان لە چوارچێوەی هیچ یاسایەکدا جێگەیان نەکراوەتەوە. لە مەسەلەی ئاڵوگۆڕەکاندا ئەوەندەی من زانیومە ئەو یاسایی کە تعدیل کراوە لە پەرلەمانی کوردستاندا یاساکە ئاماژەی بە ئیدارە نەکردووە، لە یاساکەی پەرلەماندا ئاماژەی پێ نەکراوە، بۆیەکە دەچێتە بەردەمی سەرۆکی هەرێم بە جۆری ئەو یاسایە شتێکی تێدا نییە ناوی ئیدارە بێت لەبەر ئەوە تا ئێستا ڕاوەستەوە. هەریەکە لە بەرپرسی مەڵبەندی پێنجی ڕانەی کۆمەڵی ئیسلامی و لێپرسراوی مەکۆی ڕانیەی بزوتنەوەی گۆڕانیش دەڵێن ڕادەست نەکردنی ئەو پۆستانە پەیوەستە بە ململانێ سیاسیەکانەوە. ئێمە تێبین دەکەین ئەوەیە کە ئەمە بڕووکار ڕووکارێکی یاسایی هەیە، بەڵام بە قەناعەتی ئێمە ناوەڕۆکێکی سیاسی لە پشتە، ئەگەر نا هەردوێنێ بۆ ئەو بەرپرسانەی ئەمڕۆ بەڕووکارە یاساییەکە مامەڵە لەگەڵ ئەو کەیسەدارەکەن موژدەی دەست بەکاربوون و تەشکیلکردنی ئەو ئیدارانەیان بە خەڵکی دەبەخشیەوە، و ئەوانەی کە ئێستا لە ئیدارەدا کار دەکەن بە چی بڕیار و ڕاستپادەیەکی یاسایی کار دەکەن بە هەمان شێوە مەفروزە گۆڕانکاریەکانیش لەسەر هەمان بنچینە بکرێت. ئێمە وەکو کۆمەڵی ئیسلامی داکۆشی دەکەین لەوەی کە نەک ئیدارەی سەربەخۆ بە ڕەوای ئەو خەڵکەی ئەو دەوروبەرە دەزانین، بەڵکو پێویستە ببێتە پارێزگا شایستەی مافێکی شایستەی ئەو خەڵکەیە. بەهە لە سەرەتاوە لە هەموو شوێنەکان گرفتێکە بۆ ئەوانە، ئەوە خودی ئەو دەسەڵاتە خۆی دروستی کردەوە. ئەوانە بەتایبەتی بۆ ئیدارەی ڕاپەڕینش ئەو پەیوەندی بۆ واقعی ئێستا خۆتان ئاگاتان لێ واقعی ئێستا ئەو واقع ئاسیاسی کە ئێمە تێیداین هەر لە مدیری ناحیەکەوە هەر لە محافیزێکەوە تا دەگاتە سەری سەرەوە ئاڵوگۆڕەکان زۆر قرسن، چکە ئەو دەسەڵاتەوە بە ئاسانی دەستبەرداری ئەوێ نابێت. ئەو پۆستە ئێرە لە زمانیانێ ئەگەرنا مەسلە ئیدارە بێ کاتی خۆی بەچی یاسایەک بڕیاریان دەرکردو بۆی کە ئێرە ببێتە ئیدارە، یا ئەو کەسێک کە سەرش ئیدارە ئێرە بەچی یاسایەکەوەیان کردووە، ئەی ئێستا بۆ ئەوە ناکەن. ئەو پرسیارە بەڕاستی بۆ ئەوان. ئەگەرچی ڕانیە لە ساڵی 1999 بڕیاری بە پارێزگابوونی لە پەرلەمانی کوردستانەوە بۆ دەرچووە، بەڵام تا ئێستا هەنگاوی کرداری لەلایەن حکومەتەوە بۆ جێبەجێکردنی ئەو بڕیارە نەنراوە و بەرپرسانیش ساڵانە و لە یادکردنەوەی ڕاپەڕیندا بەڵێنی زەبەلەح بە هاوڵاتیانی ئەو دەڤەرە دەدەن. دوای چارەکە سەدەیەکیش تێپەڕبوون بەسەر ڕاپەڕیندا، نزیکەی 5 ساڵ لەمەوبەر بە ئیدارەیەکی سەربەخۆ پاداش کرا، بەڵام چاودێران و ڕۆشنبیران و چالاکانی مەدەنی سنوورەکە دەڵێن ئەو ئیدارەیە تەنها پۆستێکی داتاشراوە و بێگیانە و هیچ توانە و هێزێکی ئیداری نییە. ئەو حکومەتەی کە ئەمڕۆدان بە ئیدارەی ڕاپەڕین دانانێت وەکو ئیدارەیەکی سەربەخۆ بەرهەمی ڕاپەڕینی هاوڵاتیانی ئەم دەڤەرەیە. هەر بۆیە هاوڵاتیانی ئەم دەروازەیە دەڵێن ڕاپەڕین وەکو چیرۆکی مریشکەکەی لێهات، ئەو مریشکەی کە بەرهەمەکەی کۆمەڵە کاربەدەستی ئەم وڵاتەی پڕ کردووە و پاشە ڕۆکەشی هاوڵاتیانی قڕ کردووە. ئاراز ڕەسوول، کەناڵی ئاسمانی پەیام، ڕاپەڕین.